بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. کتێبی نایابی الأذکاری ئیمامی نەوەوی لە خزمەتیا ئەبین. گەیشتینە التحیات، باسمان کرد، تەشەهودمان باس کرد. ئێستە ئیمامیەت باسێکی نوێمان بۆ دامەزرێنێ، ئەویش ئەوەیە کە دوعا لە دوای تەحیاتەوە ئینسان بخوێنێ. ئەفەرمێ باب الدعاء بعد التشهد الأخير. تەحیاتی ئەخیر سوننەت وەهایە ئینسان دوعای زۆری تیا بخوێنێ. بزانە دوعا لە دوای تەشەهودی ئەخیر مشروع بلا خلاف، سوننەتە کە ئینسان بیخوێنێ، هیچ خیلافێکیش تیا نیە لە بەینی زانایانا. لە فەرمایشتێکا هاتووە لە صحیح بوخاری و موسلیما کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم تەحیاتی فێر ئەکردن هاوەڵان، ئینجا فەرمووی ثم یتخیر من الدعاء، فێری ئەکردن کەوا خۆیان هەڵبژێرن دوعا، چ دوعایە هەڵەبژێرن بیکەن و ئیختیاریان هەیە لەوەی چەند دوعا ئەکەن بیکەن. لە ڕوایەتێکی ترا ئەفەرموێ ثم لیتخیر من الدعاء اعجبه الیه فیدعوه، چ دوعایە زۆر بەلایەوە جوانە، زۆر سەری سوڕماوە لەو دوعایە، زۆر پێی خۆشە با ئەو دوعایە بکات. ئینجا لە ڕوایەتێکا فەرمی ثم لیتخیر بعد من المسألة ما شاء، چەنێ ویستی دوعا بکات بە مەیلی خۆی با جێبەجێی بکات. جا ئەفەرمێ بزانە ئەم دوعانە سوننەتن واجب نین، ويستحب تطويله، سوننەتە ئەگەر نوێژ بۆ خۆت ئەکەی لە تەحیاتەکە زۆر بمێنیتەوە، درێژی بکەیتەوە، دوعای زۆر بکەی، إلا أن يكون إماما، مەگەر ئیمام بی ئەوە سوننەتە هەر تەحیاتەکە بخوێنی و کفایەتە. وله أن يدعو بما شاء من أمور الآخرة والدنيا، ئینسان لە تەحیاتا بۆی هەیە دوعاکان زۆر بکا، دوعای دنیا ئاخرەت هەمووی بکا. وله أن يدعو بالدعوات المأثورة، سوننەت وەهایە و بۆی هەیە دوعای ئەو دوعانەی لە فەرمایشتەکانی پێغەمبەر یان صلی الله علیه و آله وسلم یان لە قورئانا هاتوون، ئەو دوعایانە زۆر سوننەتە بیانخوێنێ. وله أن يدعو بدعوات يخترعها، ئیمام ئەفەرمێ بۆشی هەیە کۆمەڵێ دوعا بکا خۆی، یانی لەفزەکان مەرج نییە مەئثور بن، با خۆی چ دوعایە ئەکا جێبەجێی کە، کەلیماتەکان کەلیماتی خۆی بن. والمأثورة أفضل، بەڵام مەئثورەکان باشترن. ثم المأثورة منها ما ورد في هذا الموطن ومنها ما ورد في غيره. ئینجا لە مەئثوراتا هەندێکیان هاتووە ئەفەرمێ لە ناو تەحیاتا هەر خۆی هاتووە لە ناو تەحیاتا بیخوێنی، هەندێکی عامە، عامەکە ئەخوێنی، خاصەکە ئەخوێنی، هەرچیان ئەخوێنی دروستە. تەبعەن لێرە شتێک هەیە لە ڕاستیا چەندین جار یانی لەگەڵ دۆست و ئەحبابا باسم کردووە، هەندێک فکر هەیە بە هەڵە تەعمیم کراوە. یەکێک لەو فکرانە هەرچی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم نەیکردبێ یەکسەر بدعەتە، غەڵەتە ئەم فکرە، چونکە نەکردن لە ئوسولی فقها نابێتە تەشریع. وسکت عن اشیاء رحمە لکم، زۆر شت پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم باسی نەکردووە، ڕەحمەتە بۆ ئەم ئوممەتەکە باسی نەکردووە. و هەندێک شت هەیە ئێمە ئەڵێن صلوا كما رأيتموني أصلي، ئەڵێن عمومی نوێژ لە ظاهر و باطنە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرموویەتی من چۆنم کردووە ئێوە ئاوا بکەن، بەڵام هەندێ مەجالاتی ئیجتیهادات هەیە. ها ئەڵێن ئیجتیهاد لە عیبادەتا نییە، ئەوە غەڵەتە، بە عام نییە ئەو کەلیمەیە، ڕاستە خودی ئەو قاعیدەیەمان هەیە بەس بەو عامیەی کە ئێمە تێگەیشتوون نە، ئەوەتا فەرموو شوێنێک لە شوێنەکان کە کاتی تەحیاتە ئیمامی نەوەوی ئەفەرموێ با خۆی چ دوعایە ئەخوێنێ با بیخوێنێ، مەوقع مەوقعی دوعایە، فەرمایشت هاتووە لەسەری کە تۆ دوعا بکە، مەرج نییە دوعاکان مەئثور بێ. هاتووە لە سوجدا دوعا بکە، مەرج نیە دوعاکان مەئثور بێ، خۆت دوعاکە ئەکەی. هاتووە لە قنوتا دوعا بکە، مەرج نیە مەئثور بێ، خۆت چ دوعایە ئەکەی ئەیکەی. بەڵام لەگەڵ ئەوەشا کۆمەڵە کەلیماتی مەئثور هاتوون ئەبێ ئاگامان لێیان بێ کە لە ناو تەحیاتە پێغەمبەر گیان صلی الله علیه و سلم یا خوێندوێتی یا فێری کردوین. ئەفەرمێ لە ڕوایەتێکا کە ئەبو هوڕەیرە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ ئەگەر یەکێکتان پێغەمبەر گیان فەرمووی صلی اللە علیه و آله وسلم ئەگەر یەکێکتان لە تەحیاتەکەی بووە لە تەحیاتی ئەخیر فلیتعوذ بالله من أربع، با پەنا بگرێ بەخوا لە چوار شت، من عذاب جهنم ومن عذاب القبر، داوا بکە خوایە پەنام بدەی لە عذابی جهنم، خوایە پەنام بدەی لە عذابی قبر. ئینجا فەرمووی ومن فتنە المحیا والممات، خوایە پەنام بدەی لە فیتنە، فیتنە فیتنەی ژیان و مردن. فیتنەی ژیان ئەزانین زۆرە. ئینسان هەموو لەحزەیەکی معڕەزە بۆی تووشی فتنە بێ. ئەی فتنەی مردن چی؟ خۆ کاتی ئینسان مرد نەجاتی ئەبێ لە فتن. وشەی مەوت لە زمانی عەرەبیە بۆ دوو شت بەکاری دوو شت. یەکێکیان بە کۆتایەکانی حەیاتی ئینسان ئەوترێ مەوت پێش مردن، یەکیان بە خودی مردن ئەوترێ. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ اقرأوا یاسین علی موتاکم سورەتی یاسین یاسین بەسەر مردووەکانا بخوێنن. علەما دوو ڕەئیان هەیە، هەندێکیان ئەفەرموون بەسەر مردووە بیخوێنن لەفزی ظاهرەکە، هەندێک ئەفەرموون نا ئەم مەوتە مەبەستی مەوت نییە، مەبەستی ئەواخیری مردنە، واتە لە سەرەمەرگە سوننەتە بەسەریا بخوێنی. بۆیە ئیمام ئیبن کەثیر ئەفەرمێ ئەفەرمێ سورەتی یاسین ناڕەحەتترین موسیبەت لە ژیانە ڕۆحکێشان. ئەفەرمێ لەو کاتە بۆچی ئەخوێنی تەخفیفی ڕۆحکێشانەکە. بۆی ئەفەرمێ بۆ هەموو موسیبەتی سورەتی یاسین بخوێن تەخفیف ئەبێ لەسەر ئەوە ئەو موسیبەتە گەورە تەخفیفەکە. ئێستا مەسائیبی تر چۆن تەخفیف ناکە. بۆیە فیتنەی مەمات بریتیە لە فیتنەی سەرەمەرگ. جاری وایە لە سەرەمەرگە شەیتان لە ئینسان ناگەڕێ. هەوڵ ئەدا کۆتایی قووەتی شەیاتین لە کاتی سەرەمەرگی ئینسانە سەرفە بێ، چونکە ئەیانەوێ ڕایکێشن بە دینەوە نەڕوا. و قووەتی ڕەحمی خواش جل جلالە و ڕەحمانیەتی خوا لەو کاتە بەسەر موسڵمانە دائەبارێ. بۆیە ئەبینی بە ئارەقەیەکی بچووکی نێوچەوانی موسڵمان لەو کاتە خوای گەورە لە هەموو گوناهەکانی ئەبوورێ سبحان اللە المؤمن یموت بعرق جبینه یعنی موسڵمان بەس لە کاتی سەرەمەرگا شەرمەکە لە خوا لە ڕوایەتێکا وەک باس کراوە شەرمەکە لە خوا نێوچەوانی عارەقەکە سبحان اللە خوای گەورە بەهۆی ئەو عارەقەی نێوچەوانی لە هەموو گوناهەکانی ئەبوورێ ئەوە فیتنەی مەحیا و مەمات ومن فتنة المسیح الدجال چوارەمینیان یانی فیتنەی جەهەنەم، فیتنەی عەزابی قەبر، فیتنەی مەحیا و مەمات، فیتنەی مەسیحی دەجال. مەسیحی دەجال فیتنەیەکی زۆر گەورەیە کە ڕوو ئەکاتە ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم لە ئاخیری ژیانە. لەم فەرمایشتا هاتووە کە ئینسانی موسڵمان پەنا ئەگرێ بە خوا لە ناو تەحیاتەکەیە لە شەڕی مەسیحی دەجال. لە ڕوایەتێکا هاتووە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئاوای ئەفەرموو اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر خوای پەنا ئەگرم بە تۆ لە عذابی جهنم لە عذابی قبر ومن فتنة المحيا والممات ومن فتنة ومن شر فتنة المسيح الدجال. ئەم چوارەی ئاوا ئەفەرموو. لە ڕوایەتێکی ترا ئەفەرموێ ئەمەی ئەوت عائشە ئەیفەرموو اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات اللهم إني أعوذ بك من المأثم والمغرم. ئەم کەلیمەی زیاد کرد واتە تەرتیبەکەش تۆزە گۆڕانکاری بەسەرا هات. مەئثەم و مەغرەم چییە؟ مەئثەم گوناهە و مەغرەمیش قەرزە. خوایە پەنا ئەگرم بە تۆ لە گوناهکاری پەنا ئەگرم بە تۆ لە قەرز خستوێتە پەنای یەک چونکە قەرز یەکێکە لە مصیبەتە زۆر گەورەکان کە بەسەر شانی ئینسان ئەهات ئینسان زۆر غەمبارەکە بەتایبەتی کەسی سادق گیرە خوا تا تا ئەو قەرزە ئەداتەوە خوایە پەنا ئەگرم بە تۆ لە باری قەرز پەنا ئەگرم بە تۆ لە باری قورسی گوناه و باری قورسی قەرز. ئەفەرمێ لە ڕوایەتێکی ترا هاتووە ئەیفەرموو اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني. خوایە لێم خۆش بە لەوەی لەمەو پێش کردوومە لەمەو دوا ئەیکەم لەوەی بە نهێنی کردوومە بە ئاشکرا ئەیکەم لەوەی زیادەڕەویم کردووە وما أسرفت وما أنت أعلم به مني. خوایە داوای لێبوردن لێ ئەکەم لەوەی کە تۆ چاکتر لە من ئەزانی کە گوناهە. لەو ئەچێ خۆم نەمزانی بێ گوناهە تۆ بزانی. انت المقدم وانت المؤخر لا اله الا انت تۆ سەرەتای تۆ کۆتای یا ئیلاهی لا اله الا انت هیچ پەرستراوێک نیە ئیلا تۆ نەبی وشەی تەوحید وما انت اعلم به مني زۆر گوناه هەیە ئینسان لا یبالی به گوێ نادات. بەڵام خوای گەورە زۆر عقوبەی ئەدا لەسەری. ئولفەت زۆر خراپە لە گوناه. جاری وایە ئینسان بەهۆی ئولفەتەوە گوێ ناداتێ. یعنی سبحان الله لە فەرمایشتێکە ئەفەرمێ ئینسان جوێنی دا بە خێزانی خۆی. خێزانە فەقیرەکە هیچ دەسەڵاتی نییە خۆ. لەوە چێ کەسەکەش زمانی ڕاهات بێ ئەم جوێنە ئەدا. لە قیامەتا خوا لە بەردەم خەلایقا تۆڵەی لێ ئەکات. بۆیە ئینسانی موسڵمان ئەگەر کەسێک جوێنی پێدا باش وایە بەینی خۆی و خوا گەردنی ئازاک چونکە ئەو جاهیلە نەیزانیوە هەر جوێنێک لە دەرەوە لە شوێنێک ئەمە ئینسانە دوعایەکی خێری بۆ بکە خوایە لێ خۆش بێ ئەو جاهیلە نازانێ. ئەگەر نا لە ساحەی مەحشەرا لە بەردەم مەخلوقاتا تۆڵەی ئەو جوێنەی لێ ئەکرێت و داری حەدی لێ ئەدرێ. بۆیە هەر شتێک لەم شتانە وما أنت أعلم به مني جاری وایە ئینسان بە سوک سەیری هەژارێک ئەکا، جاری وا هەیە ئەمە تەبیعەتی ئینسانە بە سوک سەیری خواردنێک ئەکا نیعمەتێک، بە سوک سەیری تیکەیە نانەکە. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە ڕوایەتێکە کە شێخ ئەلبانی ئەفەرمێ حەسەنە، ئەفەرمێ أكرموا الخبز، ڕێزی نان بگرن. لۆچە قاچە پیا ناوە ڕێزێ نەگرتو. شەعیرەیە لە شەعیرەکانی خوا بینیوتە گوێ نەداوەتی. ئایەتێکی قورئان بینیوتە لە شوێنەکە هەڵت نەگرتوتە گوێ نەداوەتی. هەر شتێک لەم بابەتانە أنت أعلم به مني زۆر گوناهی تر هەیە بە دڵی ئینسانە گوزەراوە بە گوناه لەسەری نووسراوە. خوایە تۆ خۆت باشتر ئەزانی لە ئێمە گوناهەکانمان چەنێ فرەن، بۆیە داوا ئەکەی خوایە لەو گوناهەم ببورە کە تۆ ئەیزانی و من نایزانم. لە ڕوایەتێکی ترا ئەفەرمێ ئیمامی ئەبوبەکر فەرمووی بە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم دوعایەکم فێر بکە لە نوێژەکەما بیخوێنم. فەرمووی ئەم دوعایە بخوێنە اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا خوایە زوڵمێکی زۆرم لە نەفسی خۆم کردووە. لە ڕوایەتێک هاتووە ئەفەرمێ كبيرا، ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەگەر هەردووکیان بڵێ باشترە بڵێ كثيرا كبيرا. خوایە گیان زوڵمێکی زۆر گەورەم لە نەفسی خۆم کردووە، زوڵمێکی زۆر فرەم کردووە. ولا يغفر الذنوب إلا أنت کەس لە گوناهەکان نابوورێ ئیلا تۆ نەبی. فاغفر لي مغفرة من عندك لە لای خۆتەوە خوایە گیان لێبوردەیەکم بۆ دەرکە. وارحمنی انک انت الغفور الرحیم ڕەحمەت بەسەرما ببارێنە ڕەحمم پێ بکە تۆ غەفوری تۆ ڕەحیمی دوو ناوی جوانی خوا تۆ بەخشندەی تۆ بەسۆزی. ئیمامی بوخاری ئەفەرمێ غەیری ئەویش ئەم فەرمایشتەی هێناوەتەوە کە لە ئاخری نوێژە ئینسان بیخوێنێ کە فەرموویەتی فی صلاتی ئەوە هەموو نوێژەکان ئەگرێتەوە و هەموو جێگەیەکی دوعاش ئەگرێتەوە. هەر مەوقعێکی دوعا ئیتر لە دوای بانگە لە ناو سوجدایە لە هەر شوێنێکە سوننەتە ئینسان ئەم دوعایە بخوێنێ. لە ڕوایەتێکی ترە هاتووە ئەفەرمێ پیاوێک هات بۆ لای پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی کیف تقول فی الصلاة پێغەمبەر گیان پێ فەرموو پیاوێکی عەرابی دەشتێکی فەرموو ئەو تۆ لە نوێژە چی ئەڵێی کاتێ دوعا ئەکەی چی ئەڵێی؟ وتی شایەتمان ئەهێنم و ئەڵێم اللهم إني أسألك الجنة وأعوذ بك من النار خوای بمخەرە ناو بەهەشتەوە و لە ئاگر بمپارێزە. بەخوا من نازانم لەمە باشتر نازانم ئەم دەندەنەی تۆ معاذ من لێی تێناگەم درێژی ئەکەنەوە شت زۆرە خوێن و بەخوا من ئەمە نازانم. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرمووی حولها ندندن ئێمەش هەر بە دەوری ئەوە بە دەوری جەهەنەم و بە دەوری بەهەشتە داوای ئەم ئەکەین و شتەکانی دەوروبەری پەنا ئەگرین بەم و پەناژەگرین بە شتەکانی دەوروبەری ئێمەش هەر بە دەوری ئەوە هەموو قسەکانی ئێمە هەر لە دەوری ئەو دوو کەلیمە کۆ ئەبێتەوە. ئەمە دەلیلە لەسەرەوەی ئیقراری پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم لەسەرەوەی ئینسان بۆی هەیە خۆی دوعا بکا. اللهم إني أسألك الجنة وأعوذ بك من النار دوعایەکی زۆر گەورە. ئەفەرمێ کەلیمەیەکی تر هەیە کە سونەتە لە هەر کوێ ئەیخوێنی لەناو نوێژا بیخوێنە ئەویش ئەوەیە اللهم إني أسألك العفو والعافية ئیتر لە سوجدا ئەیخوێنی لە ڕکوعا ئەیخوێنی لە تەحیاتا ئەیخوێنی لە کوێ لە ناو قنوتا ئەیخوێنی اللهم إني أسألك العفو والعافية یان اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى ئەفەرمێ ئەم چوارە لەگەڵ اللهم إني أسألك الجنة وأعوذ بك من النار لەگەڵ اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا إلى آخره ئەفەرمێ ئەمانە لە کوێ و لە چ مەوقعێکە لە ناو نوێژە ئەیان خوێنی بیان خوێنە بینی سوجدەکان ئەی خوێنی چۆن ئەی خوێن مهم ئەمانە سوننەتی عامن لە ناو نوێژە لە چەند شوێنە تکراری کەیتەوە دووبارەی کەیتەوە هەر سوننەتە. داوامان لە زاتی پاکی پەروەردگار لە بەرەکاتی ئەم کەلیماتانە بێبەشمان نەکا، ئەم کتێبە بکاتە نور و ڕووناکی بۆ ناو گۆڕەکانمان، خوایە لە گوناهەکانمان ببورە، لێمان قبوڵ کە یا اکرم الاکرمین، آمین آمین والحمد للە رب العالمین.